لەگەڵ حاجی جن لە نیوەڕۆتاوێکی گەرمیان لە پێش دەرگای ئەو ماڵەدانیشتوون دوای وەرگرتنی کلیلەکەی کە بە بڕیاری سەرۆک بارزانی لە شارۆچکەی چەمچەماڵ پێشکەش بە کەسوکاری شەهیدان کرا. ئەوەی کە بۆیان کردووم و هیناوێنە و بردوویانە قسووریان نەکردووە، ئەوە خانووەکەی وارە بەر چاوتە وەلای عیبیتیان نیە، ئەوەی کە بۆیان و لە تااقەتیانە بێ کردویانە. هەرچیشم گوتووە یعنی بێدریان نەکردوومە، ئەوەی کەوا هاتۆ و سەرپەرشتیەکە و بۆمان دروست کراوە سپاسیانەکەین زۆر لێیان ممنونین. کۆمەڵگەی نیشتە جێبوونەکەی چەمچەماڵ بریتیە لە 350 خانوو بۆ کەسوکاری شەهیدان دروست کراوە. زۆرینەی خانووەکان ڕادەستی کەسوکاری شەهیدان کران و ئەوانیش دڵخۆشن و بە هەنگاوێکی گرنگی ئاوردانەوە لە کەسوکاری شەهیدانی دەزانن. وەکو کەسوکاری شەهیدانی سنووری چەمچەماڵ سوپاسی جەنابی سەرۆک مەسعود بارزانی یەکەین کە بە بڕیارێک لە ساڵی 2013 بڕیاری لەسەر دروستکردنی 351 خانوو کرد بۆ کەسوکاری شەهیدانی سنووری چەمچەماڵ. دیارە ئەم پرۆژانە لە سنووری قەزا و قەزاکان و لە سنووری پارێزگای هەڵەبجە و سلێمانیش هەبووە کە بە بڕیاری جەنابی سەرۆک مەسعود بارزانی خانوو بۆ کەسوکاری شەهیدانی سنوورەکە کراوە. دیارە ئەمش کارێکی باشە، ئێمە بۆ کەسوکاری شەهیدان دەستخۆشیمان بۆ ئەنجومەنی سەرکردایەتی سلێمانی و ئەنجومەنی سەرکردایەتی کەرکووک هەیە کە هاوکار بوون و پێکەوە ئەم پرۆژانە جێبەجێ کراوە. دروستکردنی یەکەکانی نیشتە جێبوون بۆ کەسوکاری شەهیدان لە چەمچەماڵ لە چوارچێوەی ئەو پرۆسەیە کە دەستی پێکراوە بۆ دروستکردنی خانوو بۆ کەسوکاری شەهیدانی کوردستان کە ڕاستەوخۆ لەلایەن سەرۆک بارزانیەوە بڕیاری لەسەر دراوە. هەروەها 70 خانووش لە دەربەندی خان بۆ کەسوکاری شەهیدان دروست کراوە کە ڕادەستیان کرابوو پێشتر لە ڕانیەو دووکانیش بە هەمان شێوە دروستکراوە و پرۆسەکە بەردەوام دەبێت. سەرجەم خانووەکان تەسمیر کراوە و بۆیە لێرەوە زۆر سوپاسی جەنابی سەرۆکەکەن بە ناوی بەرپرسی لقو سەرجەمە ڤاڵانی دەستەی لقو کەسوکاری شەهیدان و زۆر سوپاسی ڕێزا جەنابی سەرۆک دەکەین بۆ تەخویلکردن و ئامانەتکردنی ئەم خانووانە و ڕاستەوخۆ لەلایەن ئەنجومەنی سەرکردایەتی کەرکوو گەرمیان و سەرپەرشتی کراوە و لقی نۆزەیش و مەکتەبی شەهیدان پێی هەڵساون بۆ ئیش و کارەکان. بۆ داهاتووش ئەگەر بارودۆخی کەرکووک و خانەقین و خورماتوش ئاسایی ببێتەوە لەو ناوچانەش بە بڕیاری سەرۆک بارزانی خانوو بۆ کەسوکاری شەهیدان دروست دەکرێت. ئارام بەختیار، کوردستان 24، چەمچەماڵ.